و ئەمانەشی ئەرمینیایە، وێنەی کەسایەتیەکانی لەسەرە. ئەمەی هیندستانە، بۆ نمونە کەسایەتیەک وەکو مەهاتما غاندی لەسەرە. ناوم درەو مەهدی حەسەن، دانیشتووی شاری هەڵەبجەم، پیشەم مامۆستایە. ئەڵبەتە لە ساڵانی ڕابردووە لە ماڵەوە بڕێک دراوی ئاسنی عێراقیمان هەبوو کۆنەکان، و دواتریش خۆم سەردانی دەرەوەم کرد و لەوێش چەند جۆرێک لە باقیاتی دراوم هێنایەوە، چ کاغەز و چ ئاسن. وردە وردە ئەم خولیایەم لەلا گەڵاڵە بوو کە هەستم بە کۆکردنەوەی چەندین جۆری دراوی وڵاتان، لێوە دەستم کرد بە کۆکردنەوەی ئەم دراوانە و تا ئێستاش بەردەوامم و بەنیازم لە داهاتووشدا بەردەوام بم. دراوی یۆرۆ وەکو دراوە ئاسنەکانیان بەکارئێنن. ئەڵبەتە من لە ماوەی ڕابردووە لە تۆڕە کۆمەڵایەتییەکان ڕامگەیاند کە خەریکی کۆکردنەوەی ئەم جۆرە دراوەم، خۆم هەنێکم کۆکردبوویەوە و هاوڕێ و دۆست و ناسراوەکانیشم زانیان کە من خەریکی ئەم پڕۆژەیەم. لە هەر کوێ دراوێکیان لابووبێ یان دەستیان کەوتبێت بە سوپاسەوە بۆیان هێناوم، زۆرێک لە هاوڕێ و دۆست و کەسەکان هاوکاریان کردووم لە دەوڵەمەندکردنی پڕۆژەکەیا و خۆشم هەر لەو کاتەوە تا ئێستەش هەر ناوبەناو بەردەوامم لە کۆکردنەوەی. بڕێکیانم لە ڕێگەی دۆست و ناسراوەکانەوە دەست کەوتووە، بڕێک هەنێکیشیانم کڕیوە و هەنێکیشیانم لە دەرەوە هێناوەتەوە. ئەبینم لە سۆشیال میدیاش خەڵکی تریش هەیە خولیای ئەمەی هەیە و گروپیان بۆ دروست کردووە. هەنێک هەیە ئەسڵەن هەر ڕەنگە نمایشێکە بۆ کڕین و فرۆشتنی پێوەکە، بەڵام من ئەوەم نەکردووە، تەنها وەکو خولیایەکی خۆم، بگرە پارەشم سەرف کردووە تا هەنێکیانم دەست خستووە. ئەمەیان ئەڵبەتە وێنەی مەلیک فەیسەڵی یەکەمە لەسەریەتی، ئەمەش لەم دیوە بەرواری ساڵ 1931 ی دراوەکەی لەسەرەوە بە دیوەکەی تریشا هەر هەمان وێنەی مەلیک فەیسەڵی یەکەمی حوکمڕانی ئەو کاتەی عێراقی لەسەرە. یەکێکە ئەمە یۆرۆیەکە لە یۆرۆی ئەڵمانی کە بەکارئەهێنرێت، چەندین جۆریان هەیە. لە ڕاستیا تا ئێستا نزیکەی دراوی 50 وڵاتم کۆ کردووەتەوە، ئەڵبەتە هەنێکیان تەنها کاغەزم کۆ کردەوە، هەنێکیشیان کاغەز و ئاسنم کۆ کردووەتەوە، هەنێکیشیان تەنها ئاسنەکانم دەست کەوتووە و بە نیازم بەردەوام بم لە فراوانکردنی پڕۆژەکەدا. پێم وایە یانی لە داهاتووشا گەر دەرفەت هەبێ لە ناو شاری هەڵەبجە یان لە هەر شوێنێک بتوانم لە گەلەرییەکان نمایشیان بکەم، ئەمە هەم بۆ خۆم چێژبەخشە بێ، هەم ڕەنگە خەڵکێکیش هەبێ بێت بۆ سەردانی و سەیری کا و چێژ لە بینینی ئەو جۆرە جیاوازانەی دراوی وڵاتان وەرگرێ. جاری وا بۆ دراوم دەست کەوتووە نەمزانیوە هی کوێ. بەپێی نەخشەکەی سەر دراوەکە یان بەپێی ئەو نووسینەی کە لە سەر دراوەکە نووسراوە، سوودم لە ئینتەرنێت وەرگرتووە، لە ڕێگەی سایتی فەرمی گۆگڵەوە گەڕاوم بە دوای، ئەو کات زانیومە کە ئەمە هی فڵان وڵاتە و لە لای خۆم دەستنیشانم کردووە بۆ ئەوەی دواتر لە یادم نەچێت کە ئەمە هی وڵاتە و بتوانم بە ناوی ئەو وڵاتەوە بیناسێنم ئەم دراوە. ئەمە ڕێگاکی باش بووە بۆ ساغکردنەوە. ڕەنگە گەر ڕابردوو بوایە و کاتێ ئینتەرنێت نەبوو ئەمە هەر نەتوانرایە ساغ بکرێتەوە کە دراوی هی چ وڵاتێکە و چاپی چ سەردەمێکی ئەو وڵاتێ وڵاتەیە لە ڕابردووە. ئەمەم شێوەیە.